دوای 20 ساڵ لە گۆڕانکاری گەورە و دراماتیک لە عێراقدا هێشتا ئەمریکا بە تەواوەتی لە عێراق نەکشاونێتەوە. عێراقیەکان لەسەر ئاستی پارتە سیاسیەکان و لەسەر ئاستی جەماوەریش لە ڕۆلی ئەمریکا ڕازی نین. بۆ شیکردنەوەی دۆخی سیاسی ئەمڕۆی عێراق میوانداری بەرێز ئەڕەنج نەوزاد توێژەر و خوێندکاری دکتۆرا لە زانستە سیاسەکان لە زانکۆی وارسۆ لە پۆڵەندا دەکەین. سوپاس کاکە ئەڕەنج بۆ کاتی جەنابەت. حەز دەکەین بە کورتی گوێ لە خوێندنەوەی جەنابەت بگرین بۆ دۆخی ئەمڕۆی عێراق دوای 20 ساڵی شەڕ. وەڵام کاتتان باش. لە ڕاستیدا بۆ دۆخی عێراقی دوای 2023 پێم باشە سێ بەش لە تێڕوانین جیا بکەینەوە لە یەکێکیان تێڕوانینی خودی عێراقیەکانە. خودی ئەم تێڕوانینەشدا بەشە بێتە سەر سێ تێڕوانین کورد و شیعە و سونە. تێڕوانی دووەم تێڕوانینی ئەمریکیەکانە بۆ عێراق لە دوای 2023. تێڕوانینی سێم تێڕوانینی کۆمەڵگانی و دەوڵەتی و دەوڵەتانی ترە. با تێڕوانینی ئەمریکا دەست پێ بکەین. بەڵێ تێڕوانینی ئەمریکاوی کە تا ڕادەیەک سە زۆر باو بووە. ئەمریکیەکان بە گشتی بۆ چونێکیانێک کە پێیان وایە عێراق ئەو دەستکەوتە نەبوو کە بۆ شێوازە وزەیەکی زۆر قوربانێکی زۆری بۆ بدەن. عێراق ئەو گرنگیە نەبوو کە عێراق ئەمریکا نزیکەی 3 تریلیۆن دۆلاری بۆ سەرف کرد لە ماوەی شەڕەکە تاکوستە، کەەوە پارەیەکی زۆر زۆرە کە ئەگەر داهاتی 100% نەوتی عێراقش وەکو هەندێک عێراقیەکان ئەڵێن کە ئەمریکا لەبەر نەوتاتۆ بۆ عێراق، ئەگەر داهاتی 100% نەوتی عێراقش بۆ ئەمریکا بێنجێت بەدەیان ساڵی ترۆ پارێ دەرناکە. ئەو تێڕوانین ئەمریکا پێی وایە کە ئەمریکا تا ڕادێ شکستێنا بە دیموکراسیکردنی عێراق. دووەم عێراقی تەسلیمی ئێران کرد. سێم کوی گشتی عێراق و گرنگی نییە کە ئەو بڕە تێچوونە نزیکەی زیاد لە 4000 قوربانی بۆ بدا لە سەربازی ئەمریکی زایدەن کەمیان زۆر گرنگە لە کۆمەڵگانی دەوڵەتی. جەنگی ئەمریکا عێراق سومعەی ئەمریکای زۆر ڕوشاند لە سەراستی جیهان. باشە تێڕوانینی جیهان نێونەتەوەی تێڕوانینی نێودەوڵەتی وەکوتم یەکێ لەوانە بوو کە تا ڕادێ ناوی ئەمریکا بەڵێ دووەمەش ئەگە بینە سەر دەوڵەتە دراوسەکان. یەکێ لە هۆکارەکانیەوەی کە عێراق نەبووە دیموکراسیان دەوڵەتێکی خۆشگوزار، یەکێ لە هۆکارەکان نەکتوانی بڵێن دووەم هۆکارە بریتە لەو ژینگە هەرێمەی کە عێراقی تایە. بۆ نمونە سعودیە و خەلیجیەکان لە سەرەتا و دژیەوە بوون کە عێراق ببێ بە دیموکراسی. دووەم ترسێکی زۆریان هەبوو کە ئێران عێراق کۆنتڕۆڵ بکات لە ڕێی شیعەوە. تقریبا چ دیموکراتیەکە کە تا ڕادێک ڕۆڵی خراپیان زۆر بینی لەوە. ئێرانش ڕۆڵی ئێرانش بریتی بوو لە ڕۆڵێکی تایفی کە حکمێکی تایفی و شەوی کە لە حزب حوسیەکانی. باشە کاکڕنج حەزەکەم باسی ڕۆلی ئەمریکا بکەن بە تایبەتیش بۆ پەیوەندیەکانی ئەمریکا لەگەڵ عێراق دوای 20 ساڵ. یعنی تا ئێستا ئەو گرنگی هەیە چونکە هەندێک خەڵک دەڵێن بۆ نمونە حکومەتی بایدن ئێستا گرنگی بە عێراق نادا. ئاستی پەیوەندیەکانی واشنگتن و بەغدا یان پەیوەندیەکان لە چه ئاستێکدان؟ سەرەتاوی کە عێراق گرنگە بۆ ئەمریکایانە هەبێ خاڵێک زۆر هەستیارێکە ڕوونی بکەمەوە. تێڕوانینێکی گشتی هەیە تەنها لە کۆمەڵگەی دەوڵەتیش بە تایبەتی لە ناو عەرەب و میدیای عەرەبی عێراقی کە پێی وایە عێراق گرنگ بوو بۆ ئەمریکا تەنیا لەبەروی بێ نەوتەکە بەرێت. تاوانگە کاتمە بێ ڕوونیەکەمەوە کە هیچ پێویستێکی بە نەوتەکە نیە و نەوتەکەی عێراق گرنگیەکی ئابووری کە بۆ ئەمریکانیە. گرنگی عێراق و نەوتەکەی بریتە لە گرنگیەکی استراتیژی جیۆپۆلیتیکی سیاسی. ئەمریکا بە حاڵی حاضر ئەگەر بینە ڕوونی بکەینەوە ئەمریکا چاینا یەکەم ڕکابەرێتی، دووەم با بڵین رووسیایە. چاینا یەکێک لە وڵاتانی کە پێویستیەکی زۆری بە وزە هەیە. ئەمریکا ئەوێت وزەی عێراق و وزەی ناوچەکە خەلیجی عەرەبی بەکاربێنێت وەکو کارتێکی فشار، یاخود چاینا کە پشت بە وزەی دەرەوە بەستێت. ئەو وزێ لەژێر دەستی لەژێر هەژمونی سیاسی ئەمریکایە بێت. نەوتی عێراق لەم ڕووەوە گرنگە بۆ ئەمریکا، نەک لەبەر خودی نەوتەکە و کە پارەکی داهاتەکی بۆ ئەمریکا دەچ کە داهاتی کۆی عێراق حەجمی ئابووری کۆی عێراق ناگاتە 105
قەبارەی تەنیا ئابووری کالیفۆرنیا ویلایەتی کالیفۆرنیا بەراوردێکی بە کۆی ئەمریکا ناگاتی 100%. کاک ڕەنج وەختەکەمان کورتە حەزم دەکرد باسی کورد لە عێراق بکەین و تێڕوانینی کوردیش ئەگەر بە کورتی بەڵام ئەو باسا لەگەڵ تو بکەم ئەوەیە کە کورد پێش 20 ساڵ کە ئەمریکا وەکوبرین دەست بە شەڕی عێراقی کردو بۆ ڕوخاندنی ڕژیم کورد ڕۆڵێکی گەورەی هەبوو کورد هێزی یەکەم بوو کورد ڕێکخراو زیاتر ڕێکخراو بوو یەک هێزی چەکداری هەبوو ئێستا کورد لەو هاوسەنگیەدا چۆن سەیری کورد دەکەی و ڕۆلی کورد بەگشتی ڕوخاندنی سەدام لە 2023 تا کۆمڕۆ دەستکەوتێکی مێژووی بوو بۆ کورد هەرچەند خۆی ڕۆڵی کەم تیا بوو من لەگەوایانی بەڕاستی کە ڕۆڵێکی زۆری تیاابێ ئەمریکا نەبووایە سەدام تا سەما بوو کورد نە پێ ڕوخێنرا نە هیچ دەستکەوتێکی مێژووی بۆ کورد کە لە ڕێ ئەمریکاوە دەستمان کە لە 2023 تا کۆمڕۆ هیچ نەبێ یەکێ لەو 4 دەوڵەتە داگیرکەرەکەی کوردستان کە عێراق بوو یەکێ بوو لەبێ ئەستیریان ڕوخاندنی سەدام وای لە عێراق کرد کە لاواز بێت بەگشتی لاوازبوونی هەرێک لەم 4 دەوڵەتە یاخود لە ڕووی ئەمنیەوە بیان لە ڕووی سیاسیەوە بێ لە ڕووی پێگەینی و دەوڵەتەوە بۆ کورد باشە چکە یەکە لە داگیرکەرەکانێت دەکەوێتە فەوزا یان لاوازە بێت دوژمنایەتی و داگیرکاریەکەی کەمترە بێت بۆ کورد ئەمە لە ڕووی نەتەوەیەکەوە لە هەندێک ڕۆوە کە کوردستان ڕۆڵی چیە لە عێراقە تا سەر ڕۆڵی کەمتر بووە بەهۆی شیعەکانەوە لە ڕاستی ئەمە زۆر ڕوونە لە 2006 و 2007 کورد دەبای بیزانێ هەر چیە بێت یەکگرتوش بێت ڕۆڵی لە عێراق هەر کەمە بێت عێراق مێژوویەکی وەکو باخر یاسین توێژەری عێراق دەڵێت مێژوویەکی 5000 ساڵ لە ستەمکاری و یەکتر قبول نەکردنیە تا وڵاتی کەستە پێڵەن عێراق لە سەرم خاکی کەستە عێراقە کە شیعە لە ڕووی دیموکراسی شۆ بێ شیعە دەسەڵاتی گرێتە زۆر تەماتیکیان شیعە سونە کورد فرامۆش دەکات وەکو چۆن سونە دەسەڵات بگرێتە دەست ئەوەی کە کورد کە زۆر سوودی نەبینیەوە بەڕاستی دەرەفەتێکی زێڕین و چ بۆ عێراقیەکان و چ بۆ کوردش ڕوخاندنی سەدام کە لە ڕووی ئابووری لە ڕووی خۆشگوزەرانی لە ڕووی کۆی بوارەکانەوە دەرەفەتێکی زێرین و کە سوودی لێبینن نە کورد و نە عێراقیان توانی بەباشی سوودی لێبینن هەر تا ڕادیۆ سوودی زیاتر لێبینیەوە. باڵێ کاکە ڕەنج کاتمان هەر ئەوەندا دەرفەتمان دەداتە ڕەنج نەوزاد توێژەر و خوندکاری دکتۆرای لە زانستە سیاسیەکان لە زانکۆی وارسۆ لە پۆڵەند لەگەڵمان بوو زۆر سوپاسی جەناب دەکەین.